سڵاو لە هەموو هاوڕێیان، چاوی هەمووتان ماچەکەم. بەڕێزان تەبان باو گڵۆپش داگیرسێن لەوانەیە باشتر بێت. بەڕێزان زۆر جار پرسیار ئەکرێت شلی و تونی سریلاک شلی و تەبەن منم ئێستا نایان نەمێ، بەس لەبەر ئەم live ە ئەمەم کردوێتەوە. شلی و تونی سریلاک چۆن ئەی بە باڵندە؟ ئەمە یەکەمین. دووەمینی چی بەکارێنی بۆی خواردن بەی بە بێچوو؟ یعنی ئێستا زۆر جار پرسیارەکە لێ ماکرێت، تەنانەت لە یوتوبیش هاوڕێ پرسیاری ئەوی کردووە، ئەڵێ دەرزی بەکارێن، ئێستا بۆ دەرزی بەکارنایانی؟ تەبەن ئەمە دەرزی تایبەتە. با بڵێین بەخێوکەر سەربەستە خۆی چۆن بە باشتری ئەزانێت، چۆن بە چاکتری ئەزانێت خواردن با بە بێچوو. تەبعەن من هەموو کاتێ کە خواردن ئەیەم بە بێچوو، با بڵێین ئاوی گەرم دانێم لە کوڵ پیاڵەیەکە، زوو زوو تێیەکەمەوە کە خواردنێم بەم دوانە، یەکسەر کەوچک بێ هەر شتێ بێ ئەیکەمە ناو ئاوە گەرمەکەوە تاوەکو ئەوی کە ئەیەنم و ئەوی کە ئەگوێزمەوە بۆی تەعقیم ببێت. ئەمە یەکەمین. وەک وەیبینن بەڕێزان، ئەم بێچوانە لە تەمەنا جیاوازن، ئەم بێچوانە لە تەمەنا جیاوازن. یەکەم بە پێی تەمەنی بێچوەکە من سریلاکی ئێمێ. بێن منە ئەمانە بچووکن، من چی بەکارێنم لێرە دام ناوە. تەبعەن ئەمە من نایان نەمێن سارد، یان ئێستا گرتمەوە بەس بۆی ڤیدۆکە بکەم. ئەمە شلە ئەیبینن، ئەمە سریلاکێکی شلە. ئەمە بۆ ئەم بێچوانەیە کە تازە هەڵهاتوون شلی بۆ، ینی مەسەن بڵین لە چاو ئەوی کە شلە. بەڵام ئەمەیان هەر ئەم سریلاکە کە ئەیگرمەوە، شەو کە ئەیگرمەوە یەک تۆز ئاوی گەرمی کەی تی ئەکەم، ببوون یەک تۆز سریلاکی کەی تی ئەکەم بۆی تونگتر ببێتەوە، یا بە پێچەوانەکەەوە با بۆی ئەگەر خەستەکەی لە پێشا بیەم بەمان خەستەکە، بۆ نمونە ئەم خەستە، ئەمان خەستە بیەم بە گەورەکان، کە ویستم بۆ بچووکەکان تۆزە ئاوی گەرمی تێکەم، یعنی فەرق ناکات. بۆ ئەمیان خەستری ئەگرمەوە، خەستری ئەگرمەوە بەم شێوەی ئەیان نەمێ وەکو دوێنێ شەو بینیتان. بۆچی؟ ئەمان گەورەن، تەواو ئەمە گەورە بووە. ئەمە یەکەمین. دووەمینی تۆ ئەبێ حسابی ئەوە بکەی بەڕێزان، من بۆ نمونە لە سەعا 9، 9 چارەکەوە دەسەکەم بە بەس شەو خواردنێم بە بێچوو. یعنی بەڕێزان خەڵکی وا زۆر کەس پرسیاری وەکاڵێ باش ئەم بێچوانە دایک و باوکی بەخێوی ناکات؟ نە، ئەمە پەیوەندی بەوەوە نییە. من شەو پێش ئەوەی گڵۆپیان لێ بکوژێنمەوە، باسمان کردووە، هەموو بێچوویەک لە ساڵی 1984ەوە شەو پێش ئەوەی گڵۆپ بکوژێنمەوە خواردنێم بە بێچوو بۆی بەسکی پڕ بنوون، بۆی بەسکی تێر بنوون، با بڵێین بەسکی تێر بنوون. ئەم تەیرانە چی ئەکەم من؟ وەکو وتم خواردنیان ئەم ئێمێ یەکە بە یەکە. بە چییان نەمێ؟ بۆ نمونە ئەمە دەرزیم هەیە، من حەزم لێ بە کەوچک بیەمێ، یا بەمە بیەم بە بچووکەکان یا بە کەوچک بیەمێ. ئەتوانی ئەم کەوچکەش بەکاربێنی بەڕێزان. ئەمە هەر وەکو تاقیکردنەوە، هەرچەندە من بە دەستێکیش کامێرەکە ئەگرم. با بیخەمە ئێرەوە، لەوانەیە باشتر بێت. با بیخەینە ئێرەوە، یادارم دیار بێت. ئاوا باشە. ئێستا سەیریکەن مەبەستم لە چییە. خۆما هیچ جنێکیتان، ینی بەخێوکەر خۆی ئەمە سیلاگەکەیە. تەبعەن ئەگەر دیار بێ من ئێم بۆ بێچوێ ئێستا ئەوەیان ئەیەم بەنیشێن، یەک دەنک فەرق ناکا، گرنگ ئەوەی دەست ڕابێ خۆت چۆنێ پێ خۆشە. من گەوچکی گەورە بەکار ناهێنم تەبعەن، بەس بۆ ینی نمونە باسی یەکەم. بۆ من کەوچکەکە باشترێکە یاخود ئەم چلکەیە بۆ بێچووی زۆر بچووک؟ ئەم چلکەیە بۆ بێچووی بچووک زۆر زۆر باشە. دوایەوە بە کەوچگیان نەمێ هەم سەریعترێکە، هەم پاکترێکە، هەم تەیرەکەش کە ئیخوات ئەگەر تۆ ئەیبینن تامی ئەکا، ینی تامی خواردنەکە ئەکا، خۆی چەنی ئەوێ ئەوەنە ئەخوات. دەرزەکە من ناکەم بەناو قوڕگیا و بیەنمەوە و دەرەوە، وەکو خۆشتانەزان، بە تایبەتی ئێمە کە ئەم ڤیدیۆیانە ئەەکەین، ئەم ڤیدیۆیانە ئەەکەین وەکو پامێک وایە بۆی خەڵک بیبینێت، بزانیانی چۆن بەکارێنێ. لاموشی گرنگتر بۆ مەسلەی خەستی سریلاکەکە، ئەم سریلاکە زۆر زوو هەزم بەڕێزان. خۆی باشیم سریلاکە لەوایە، باسیشمان کردو چەند جارێکە، زۆر زوو هەزم ئەبێت. ئەگەر من شەو سەعات با بڵین 10ش بێمە سەر ئەمان، ئاخر وەجبە بیەم بەمان 10 تا سەعات 6:30، 6 کە دنیا ڕووناکە بێتەوە، ئەم تەیرەسکی بەتاڵە. باوەڕتان بێت، شەوی زۆربەی شەو. کە دەست پێکەم لەو سەرەوە کە لێرەوە دەست پێکەم بە خواردنی بێچووکەیان نەمێ کە ئەگەمە ئەو سەر زۆر جار کە ئەگەڕێمەوە ئەو سەر بێچۆکان هیچ خواردنیان لە ناوسکە ئەوە هەزمیان کردووە بە خێرایی هەزمە بێ ئەم سریلاکە. ئێمە باسی ئەم سریلاکە ئەکەین باسیشمان کردووە سریلاکی ئەوەی کە خەستە بێتەوە ئەم سریلاکە خۆی هەروایە تا بمێنێتەوە ڕوونترە بێتەوە لەبەرەوەی باش هەزم ئەبێ لە ناوسکە لەبەرەوە من ئەبێت وا بێمێ تا بەیانی ئەم تەیرە برسی نەبێتەوە یاخود سوودی لێ بمێنێ گەورەکان دایمە بە خەستتر ئەیەمێ لە بچووکەکان. ئەمە وەکو ئەوەی کە باسمان وەکو ئەمەش کە باسمان کرد من خۆم چێژ لەوە ئەبینم کە بە کەوچک ئەیان نەمێ هەم پاکردنەوەی ئاسانەی خەمە ناو ئاوە گەرمەکەمەوە بۆ من ئاسانترێکە بۆ دەن و قەوز لەوانەیە قورس بێ ئەمە کەناریە بۆ کەناری ئاسانترێکە. ئەگینا ئەتوانی بە ئارەزووی خۆو خۆ چیو پێ خۆشەوە بەکار بێنە من دەرزی لە باتێ دانەیەک لەمە چوار نوعیشم هەیە بڵێین بە بچووک و گەورە و ئەوە گرنگ ئەوەیە من خۆم چێژ لەوە ئەبینم خێراترێکە باشترێکە تەیرەکە ئەبینم سەی ناو دەمی ئەکەم بزانم کێشەی هەیە نیەتی وکوی بن ئێستا کامیان ئێستا ئەمانیش ئەمانە سەیریکە ناو دەمی تەیرەکە بە جوانی ئەبینی سەیری ئەەکەی کێشەی نییە بۆ من خۆشتێکە و ئاسانترێکە بەکە بەو کۆچکە کە ئەیان نەمێت هەچ بە ڕێزێکیش هەچ پرسیاری شێبێ من لە خزمەتام چاوی مدان ماچەکەم.